وەرن ئەم. دروستکردنی شتی جوان هەر لە خۆت دەوەشێتەوە. خودایە دەبی ئەو شۆخ و شەنگە بە نسیبی چ خۆشبەختێک بێ. بەیانتان باش. بەیانی باش بەخێر بێی. گیانت باش بەخێر بێی یاخوا بەخێر بێی. باشی. خۆش بی یاخوا. بەیانتان باش. بەیانی باش بەخێر بێی. ئەرێ کاکە درەم بەیانی باش لۆ جواب نادەیەوە. دە باشە کاکە تێگەیشتم بەخێر بێ سەرچاوم. وەڵا بۆ وەختە گەلە زوو هاتێت و یەک سەعات تاخیر بووی. ئەدی لۆ ئی خەڵکی ئاوا جوان جواب دەدەیەوە. کورە ئەو دەوا ئەز لە خەرچی بینەوانەوە دات. دایەڵە دەی بەخێر بێ سەرچاوم ها وەک ئەوەش بکە کتاب. هەر لەو شتانە ئازابە زەڕت و ڕەتی. فەرموو. بەیانیت باش. بەیانی باش. فەرموو. فەرموو داش. بەخێر بێی. زۆر سپاس مەمنون. گەشاو خان بەخێر بێی سەرچاوان. زۆر سپاست دەکەم بژی. بەڕاستی زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ کە فەرمانبەرێکی وەکو جەنابت لە دایرەکەمان دەست بەکار دەبێ، هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. ئێمە چاوەڕێیەکێکی وەکو جەنابتمان دەکرد کە بێی لێرە دەست بەکار بی. وا دیارە شارەزایەکی باشت هەیە لەسەر ئامێری کۆمپیوتەر. ئێستاش دەچین بەیەکەوە لە ژوورەکەی خۆت، ئەو ژوورەی لێی دەست بەکار دەبی، بە برادەرەکان ئەوێت دەناسێنم، هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. زۆر سوپاس. فەرموو با بڕۆین. فەرموو. بەیانیتان باش. بەیانی باش بەخێر بێی. باش بەخێر بێی. هەرچەندە لە کاتیشتان دەگرم، ماوەیەک لەوەبەر بەڵێنی ئەوەم پێدابوون کەوا فەرمانبەرێکی نوێ دێت ئەلێرە هاوکار دەبێت لەگەڵتان. خاتوو گەشاو عەلی یەکێکە لەو فەرمانبەرە زیرەکانەی کە توانایەکی باشی هەیە لەسەر ئامێری کۆمپیوتەر. ئەو دیسان هەر خۆیەتی. خودایە وە چی ئەوڕۆ توش بوویمە بەس خەم بەسەرم دەبارێ. پیرۆزبایی لێ بکەن بۆ ئەو شوێنەی کە لێی دادەنیشێ و ئیشەڵڵە سەرکەوتنیش دێنێ. فەرموو خاتوو گەشاو. بەیانیتان باش. بەیانی باش خاتوو. یاخوا بەخێرێ. بەخێر بێ گەشا خان، خۆشحاڵ بووم. بەخێراتم دەکەم. من کارمەندم لەم قسمە، ناوم چنارە و با جەماعەت شت بە پێ بدەمە ناسین. ئەوە کاک ئومێد بەرپرسی قسمەکەمانە. بەخێر بێ. ئەویش کاک فاخر. خۆشحاڵم. و کاک کاروان. خۆشحاڵم. و کاک بەشەر. خۆشحاڵ بووم بەناسین. بەڕاستی با باسێک لە بە کوردی باسی قسمەکەمان بکەین. ئێمە جەماعەتێکی نێرە پێکەوە وەخت بە خۆشی بەسەر دەبەین. هیوادارم کە توش هاتی بۆ ئێرە زۆر زۆر پێم خۆشحاڵ بووی کاک ئێرە بەخێراتنێکی گەرمت دەکەم و هەر کارێک شت هەبوو بەسەر سەر و بەسەر چاو بە زۆر ئێمەوە سپاس بڵێ. مەمنون. توش یەکێکی وەکو ئێمە لەمڕۆ بەدواوە. هیوادارم بە خۆشی لەگەڵمانا وەخت زۆر بەسەر سپاس بەری. دەکەم مەمنون. خۆشحاڵ دەستتان خۆش بووم. بێ. زۆر سپاس. بەخێر بێ خوشکی بەڕێز. زۆر سپاس. بەخێر بێی خانم. زۆر سپاس. ئاوەش بکە کتاب بە کۆمپیوتەری بینوسەوە. چۆچ کاک چۆچ. باش. کتابانە تەواو بکە. باش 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 کاکە باش. سڵاو. سڵاو کچم. هاتیەوە؟ بەڵێ دایکە. بەخێر بیتەوە. سپاس. ئەرێ دایکە چیمان هەیە؟ برسیمە. با کچم حازرە بە دڵی تۆیە. دایە تخوا تۆزێ عەجەلەکە زۆرم برسیە. بەیانیتان باش. بەیانیتان باش. چۆن باشن؟ باشیان باش. باشە کێ دەستکاری کۆمپیوتەری منی کردووە؟ ئەوە ڕاستی بێ ئاگادار نیم خانم لەم شتانە. ئەی کێ دەستکاری کردووە؟ ئەڵێم بڕوا پێ بکە من ئاگادار نیم. ئەو شتانە چییە لەسەر شاشەی کۆمپیوتەرە؟ ئەڵێم بڕوا پێ بکە من ئەو شتانە نەکردووە. وەرە چنار خان سەر کەزا چیان نووسیوە؟ ئەوە کێ کۆمپیوتەری هەڵکردم بەیانیە؟ نازانم وەڵا کاتێ من هاتم هەڵم کرد سەرەکم ئەوە لەسەرە. سپاس نەگوزی. بەڕاستی شتێکی جوان نییە کێ ئەو شتانەی نووسیوە؟ ئێمە هەر ئەو پێنج شەش نەفەرینە لەم ژوورە دانیشین. وەڵایی زۆر عەیبە کامپیوتەر بەوە دروست نەکراوە شتی ناحەزی لەسەر دروست کرد. بەڕاستی بێ ئێمە ئاگادارین خانم. هەر تەنها تۆ ناژم ئەو چوار کەسە بە عام. هەر ئەمە ئەو شتانە هەر لە مە ناوەشێ تۆ لە خوای بە زیادە بی وەنیە کاکە ئومێد؟ ئەرێ وەڵا کورە بە پیاوەکی فەقیرین بەخوای بەس بەشکم بە خۆم دەتکوژاندتەوە و ڕۆیشتی بەجێ دێشتیا. ڕەحمەت لە داک و بابت. دەمت داخە بەسی کە. لە ئێوە زیاتر کێ هەیە لەم چوار کەسە زیاتر؟ یەعنی نابی ئەو جارە کەس ئەمەی دیتیە؟ کەمە گوێ مەدە هەر ئاشکرا بێتن. کاکە کاکە چییە؟ سەرم ڕواست تەواو نییە؟ سەرم دێشە وازم نەبینە. باشە دایمی سەعادەت و تووڕەی بە قورعان. ئەرێ بکە خاتری خوای دەزانی ماندیمە هاتیمەوە دەلێم گەر با ڕەک ئیسراحەت بکەم سەرم دێشی. وەڵای ئیشم پێتە. خێر ئیشەکە بۆ گەورە نییە وەڵا. برێ بزانم چی شت هەیە. وەڵای دەلێم مۆبایلێکم لۆ بکڕی. مۆبایل؟ بەڵێ. لۆستا؟ وەڵای منیش بچی عالەمێ لۆ خۆم ئێ حەزێکەرێکی دەکەم لۆ خۆم قلەکی دەگرم. قەلی دەگری؟ ئەی لۆ چیە؟ برا زۆری کرا تا تو بگری. هەستە بڕۆ دەرێ خوێڕی. هەستە بڕۆ ئیشەکی بکە لە خۆت هەستە. مەسەلە پارەکەیە دەزانم توی ناکڕی دایک. پارە نییە لۆت ناکڕم بەلەک بخۆم گەلەک گەیشتیمە سەرێ بە دڵدایە تا تو بگەیە سەرێ. ئێ لۆ قلی دەکەم قلەکی دەدەم بە تو چیە؟ گێل و وێلە توم بارت لۆ چیە؟ ئەوە چیە ئەم گارە گارە؟ وەرە دانیشە دایە وەرە. دانیشە. ئێوە دوو نەفەرن پێک نان باشە گەر زیاتر بوونایە چیتان ئەکرد؟ کچێ دایە خەتای توە ئەوەندەت نازدایتێ و دەستت بەسەری داینایە تا ئەو زمان درێژەی لێ دەرچوو. لۆ کوڕم کەم نازم دایتە تۆ ئەو منداڵە منداڵ. ئەرێ دایە منداڵی چێ؟ بەو جێلەی سمێڵی دوو هەندی من لێ هاتیە منداڵی چێ تا کەنجین هەر منداڵە منداڵە بابمان خوا هەبرێ منداڵە باشە. بۆ وای لێ دەکەی ڕۆڵە منداڵە منداڵ موبایلێکی لۆ بکڕە. لۆ کاکە داوی چم لێ کردوی دا یەک مۆبایلم لێ کردوی خۆ داوی سارەم لێ نەکردوی. کۆ داوای سەیارەش بکەی. لو چەکە لو. دوای مۆبایلت لۆ چیە تو. لو. بە من نارێ توی مۆبایلی جێ لە شوشتو. مۆبایل لۆ تو ناوی کاکی من. لۆ لۆ ناوی. هەزارو شتو تو 600 شتێ بوینە وە ئەوانەی وشتو جێلن بۆ مۆبایلی واز بینە. ئەرێ گەر پارەمان بدەی بچینە خارج دەبێ چ بکەین. وەڵا هەر ئەوەندە مابوو. دە بڕۆ خارجە بی ئەوانەی لێوێن دەرن لێت وەڕەز بن هەموو بێنەوە ئێرە. وەڵای لە ناهەت دەچین ئیشەڵا. جەنگۆ بکە خاتری خوای واز مەبینە دایە پێی برێ با لە بەوی نەڕۆم. کوڕم منداڵە منداڵ موبایلێکی لۆ بکڕە. دایە ئەو مانگەی کە موچەم وەرگرت دوو قاتە جەکی جوانی لۆ دەکڕم بەس بەحسی موبایلی مەکە ئەوە پیاوی مۆبایلی نیە. وەڵای دەناوێ حەق دەبی لۆم بکڕی. ها هو جەنگۆ ئەمن لە ڕکی تو داکەم ئەو ئەو مارەم بەجێ هێشت دەچمە دەرێ لە خۆم. دە دەرێ تو ڕێیان کردی داخ و عەمید بەمە داڕێژی. زوو بەدەی. ئەشقت جبس و هەر بەناتە ناتە. کورە دە زوو بە ئێستا دێت بە قورعان وەرە دەی. کورە زوو بە ڕاحی زوو بە. بەیانی کەس نەهاتووە. نازانم دیارە ئێمە زیرەکین. ئەوە چییە؟ خۆ باسم دیسان بەسمەکەی جارانە. چییە گەشە؟ دیسان چی بووە؟ وەڵا نازانم. سەرکە چیان نووسیوە؟ ئەوە چییە؟ عەشقت جبش و شەعر بەناتە؟ دیارە دەیانەوێ ئەمڕۆ بیکەن بە ڕەوزەی مناڵان بۆت. ئێڵێ گوێ مەدێ خەفەت مەخۆ هەر ئاشکرا بێ کێیە. وەڵا تەواومان کرد. خۆ کەس باشە بە کاری کیە؟ ئێڵێ کەس شوێ بێتن ئیتر بەسە خۆت ئین مەکە. خۆت ناڕەحەت مەکە لەسەر ئەو شتانە. هەری ئێرێ قابیل یەکێ تر بێ لە دەرەوە بێ لەسەر کۆمپیوتەرەکەت ئەو شتەت بۆ بنووسێ. گوێ مەدێ ئێڵێ ئیش خۆت بکە هەتا جەماعەت دێن. بەیانیتان باش. بەیانی باش بەخێر بێی. بەیانی باشی چی؟ ئەوە لەسەر گەزا کێوە نووسیوە؟ یاڵڵا خێر وا نابینی من تازە هاتوومە؟ باشە کێ ئەو شتەی نووسیوە؟ من ئاگام لەو شتانە نییە. وەڵا جوانە ئاگام لەو شتانە نییە. وەڵا سەیرە نازانم کە هەر ڕۆژێ دێم شتێکی لەسەری نووسرایە. وەڵا ڕاستی بڵێ خۆت دەبینی من تازە هاتوومە ئاگاداری ئەو شتانە نیم. دوێنێ شتێک و ئێمڕۆ شتێک وەڵا تەوامان کرد. هەر لەبەرئەوەی لەبەر لای تۆ نزیکە هەر بەم لێ مندایە. بەس نزیکی کەسێکی تری لێ نییە. ڕاو بکە من شتی وا ناخۆم کەیفی خۆشتە. لە تۆ ڕابینم. ڕاو بکە من شتی وا ناخۆم. ئەرێ خێرە ئەوڕۆ چ بووە لۆ کزن؟ من نازانم چی بووە؟ چ بووە؟ دیسان بەزمەکەی دوێنێ. ئێ بەزمەکەی دوێنێ ڕۆی؟ بەزمی دوێنێ نا ئەفەنی، بەزمەکەی ئێمڕۆ. ئێ دوێنێ ڕۆی بەزمەکە و ئەوڕۆ چ بووە؟ بۆ نازانی چی نووسراوە لەسەر کەمپیوتەرەکە؟ چ نووسرایە لەسەر کۆمپیوتەر؟ چ نووسرایە؟ دوای بەتەمای بم لەمە دابینی؟ ئەمە تازە هاتینە ژۆرە لە پێش چاوی بوو. کێ دەرێ؟ هەر کەچکە نییە، لۆ بم لەمە دابینی؟ کێ دەرێ ئی خۆتان نییە بەم لەمەی دابینی؟ منیان داهێنا. وەیەرە. بە قورعان ئەوە بزانێ ئابڕوومان دەبا. وەڵا دەڵێم لۆیە هێشتا لێلێ مایەوە. کورە لۆ لۆی چ لێلێی چ حالی چ ئەوە با بزانی بە تەواوی هەدەمان کاتە فریوە من کن پاسەکەم هەلە بیر نەچووە بە حەد بفرم ناچ. کورە یاڵا یاڵا جێ بەدی مێشک خۆت بۆی مەشغوڵ مەکە ئێستا کتابەکەم تەنێ تەنێکە باشترە لەوەی. کورە وەخت بوو لە سەلامەکی لێم دەم هاتخان. بەدەو کتابەکەی من تەواوم کرد. بەس باش بەس خۆش بێ. سلام خانمی دوای گەشاوخانی بالەگە وەرەقەکانی کە بیبارە بۆ جەنابی بەڕێوبەری. حەسەن حەسەن حەسەن. لە نەدیت ڕۆی؟ چ بکەم ڕۆی؟ ئەستی سەر نووسیوە؟ دەمێک نەمان نووسیبوو. برا کاک ئازاد ئێستا وەرە ئێستا هەستی پێ دەستا. کورە عەیبە بەسە بەخوا بەڕێوبەر بزانێ هەموومان فەسڵەکە. کچێ بەڕێوبەری چا ڕۆژێک ئەم لەسەر ئەو قسەیە فەسڵ دەکرێم لە بەخاتری ئومێدی ئەتوو قسەی مەکە. باشە قسەم نەکرد. بەرامبەرم. ئەی کاکە دە هیچ لێ بۆ مەنووسن هیچ لە بە ملی من دادێ. وزبە کاکی من وزبە دوای من دەعوەتەکت دەکەم دەعوەتەکەت عادی من بنووسە فاخر بنووسە زۆریش بنووسە. کۆمپێری کی هەلەجە هەرێ هەرێ کورە هەرێ. دەعوەتەکەش هەر باشە. تو ئەو خوایە کاک فاخیر دوێنێ سماڵ کولێ من دۆزیت نوسی ئەم بەیانیەش شەعر بەناتت نوسی ئیستە چیت نوسی. شتەکی چاکم لۆ نوسی بابێ تۆ دەخین تۆ لۆ خۆی. قوڕمان بەسەر بەخوا ئیستە دنیا وێرانەکە. کەیفی خۆتی. ئەوە چیە دیسان؟ چی ڕووی داوە؟ چنار خان خۆ تۆ دوێنێ لێرە بووی ئەوە چی نووسراوە لەسەر ئەو کەمپیوتەرە؟ من پێش تۆ لێرە هاتوومەتەوە چووم بۆ ئاو خواردن من لێرە نەبووم. باشە ئەی تۆ ئەزانی؟ ئەزانی تۆ ماوەیەکە بە منت گرتووە بەڕاستی خەریکە لە دەستی تۆ دایرەکە بەجێ بێڵم. بەس کاری تۆیە کاری کەسی تر نییە. ئەڵێم بڕوام پێ بکە من شتی وا لەگەڵ هاوڕێی خۆم ناکەم. هاوڕێ؟ تۆ هاوڕێی منی؟ نابێ هاوڕێ نەبێ من هاوڕێی تۆ نیم. دە باشە منیش هاوڕێی تۆ نیم. بەسی کە وتم. ئێوە لۆ قسە ناکەن؟ بۆ بێدەنگن؟ قسەی چ بکەین؟ ئەمە چیمان هەیە؟ ئەی ئەو کارە چییە؟ کاری چ؟ جارێکی تر تکرار بێتەوە بە بەڕێوەبەرەکەیەوە. وەڵا مشکلەی منە لە خۆت پێ بێ چم. دەمت داخە. کورە چی وا گرێ؟ دەبێ گەڕێ مالیکە. تەماشای لێرە گۆڵیان تێ. گەشاو خان خۆت مشەوەش مەکە میدایت وایان لە من شەکرد هیچ نیە جۆشی مەدێ. بفەرموو قەیدەکان تەماشای کە. وەلا حەبیب زۆر زۆر چاکە. لەسەری با لە خۆی قسەی بکا. ئا ئەرێ بەسەری وەی. چناری تۆم لە پشت بی. کورە هەر. مێشکم چوو. ئەوە مشکلەی خۆمە پەیوەندی بە تۆ نییە. ئەرێ بەشی کۆمپیوتەرە نەگەین گۆرانی وتن. کاری خۆم خلاص کردەوە بە خۆم گۆرانی بە کۆمپیوتەر لێدەم دوای بەیانی سەفرەمان هەیە توش لەگەڵمانی خانم. بەس کە ئیتر مێشکم چوو. سبەی لەگەڵمانە ئومێد. چینە سەفرەی. دەمت داخە. کورە بابە فاخیرەوە مۆزەفە یا مزعرە بە مەراتیا. خوای خوا قوەتی تاکو بازی دە بەس دڵەکەی من ئاوا نارێ چ بکەم. کاک فاخر ڕاست دەکا تۆزێ کزی بکە. بەسەرچاو چنار خان. دەست خۆش بێ گۆرانیەکە خۆشە بەس کەمێ کز بێ. بەسەرچاو چنار خان ئەوە کزم کرد لە بەخاتری ئومێدی. دەست خۆش بێ. ئەو. ئاخر من شارەزای نیمە نازانم چە کوڕێکە. ئەو کۆ تو شارەزای نی من شارەزایم کوڕێکی زۆر زۆر ڕێک و پێکە. من ئەوم خۆش ناوێ مەگەر زۆرە؟ کە من کچە دەوڵەمەنێکم ئەو کوڕە فەقیر من چۆن بەو قایلە بم؟ ئۆ گەشاو دەوڵەمەندی و فەقیری مەپرسە خۆشەویستی نە دەوڵەمەندیە زانێ نە فەقیریە زانێ تو فکر لەو شتانە مەکەوە. باوەڕ بکە وەڵای ڕازی کردیە بەخوا دەرێ باشە. وەڵا چ لە بەخاتری چ دەکا؟ ئێ لە بەخاتری کێ دەیکا؟ و پێشم گوتی وتم باخیلی خۆمانە دەبی هەر بیکەین. ئێ چنار خان چت کردەوە؟ بۆچی؟ دەبوو کاک فاخیر پێی گوتبووی. خەمت نەبێ هەموو شتم کردووە. ئەرێ بەڕاست چنار ئەوە کێ بوو لەسەر کەمپیوتەر گۆشتانە نووسیبوو؟ وەڵا نازانم بەس محاوەلاکەم بۆت کەشف کەم. با بڕۆین جارێ خەریکە لە برسا بووم. باشە دەی با بڕۆین. السلام علیکم. سەرچاوی من فەرموو. یاخوا بەخێرێ. دانیشە کاک برام. خۆش بی کاک عەلی. بەخێرێ یاخوا. وەزعت کوە؟ وەڵاهی ئیش ئاوا بڕوا بەڕاستی کاک بورهان حاڵمان هەر وەلایە. نازانم دوو ڕۆژ سێ ڕۆژ هەر دەڵێن ئەوڕۆ نا سبەی ئەوڕۆ نا سبەی. ئاگا لە وەزعی برادەران نییە بارەکە هەر نەهات. وەڵا برادەرەکانمان زۆر وەزعیان زۆر باشە و هیچ لە گۆڕێ نییە و بارەکانیش ئەوە دێ ئەوڕۆ یان سبەی دەگاتە جێی. ان شاء اللە پێم خۆشە وەڵا. بەڵام ئەمن ئیشێکی کەم لەگەل توایە. لە خزمەتام فەرموو. دەزانی چیە کاک عەلی ئەمن دەمەوێ ئەمە خزماتیمان تەواو بکەین لەگەر یەک نزیکی یەک بین هێشتا زیاتر لە شەریکاتەکەی. بۆ بورهانە تا ئێستا خۆت بە خزم و بە برا دانانێی؟ کاکە ئەمە لە گەنجاتیەوە شەریکی یەک بووینە وایە یان نا؟ ئەی لە خوا بەزیاد بێت. ئەمەوە چەند ساڵ لەگەر یەکین دەمەوێ کوڕەکەم شاکر بە کوڕی خۆت حسابی کەی. ئاوا. بەلێ. مەخسەدت چیە؟ حەزەکەم بچیە ناو تەفاسیلەکەی. یەعنی دەزانی قەزم چیە؟ دەمەوێ گەشاوی کچەکەت لۆ کوڕی من بی لۆ شاکری هەتا ببینە خزمی یەک چونکە بەڕاستی ئەمن زۆر ڕازیمە لە عایلەی تو لە خێزانی تو لە ماڵ و مندالی تو ئەوجا دەمەوێ زۆر زۆر نزیکی یەک بین ببینە خزمی تەواو. بورهان. بەلێ. با پێت بڵێم من لە شەکرم پێ خۆشترە بەڵام بەو شەرتەی گەشاو ڕازی بێ. ڕۆژی ئەوە نەماوە بە کوتەک و بە دار. ناوەڵا. منیش ئێوارە دەچمەوە ماڵێ پرسێکی پێ دەکەم. وەڵاهی ئەمنیش پێم خۆشە پرسێکی پێ بکەی ئیشاڵا پێک دێ. ئیشەڵا خەبەرت دەدەمەوە. نەرم بوو نەرم نابی نەرم بوو نەرم نابی نەرم بوو نەرم. ئەوە چیە کاک فاخر؟ هیچ ما نازانین چیە دڵم توندە هاتینە سفرەی لۆ خۆشیم ژەختە دڵم تەقی. بۆ بێ تاقەتی؟ چی ئەو کچە نیە یانی چیە تا کەنجین. خەم مەخۆ بەخوا هەتا من لە پشتت بم هەر بۆتی ڕازیەکەم. ئیدی ئەڵێم حاوەلە چ لەگە بکە. هەنێکشم لەگەڵ گوتووە. دە بڕۆ ئەمنیش دێمە وێندەر یەک دوو گۆرانیش لۆ دەنێم بزانم ئێ ڕازی دەبی. باشە با جەماعەت نەڵێن بۆ پێکەوەنەوە دەچم ئیستا لەگەڵی قسە ئەکەم. ئەتوو بڕۆ. دە یاڵڵا خواحافیز. بەخێر چی. ئەرێ کاکە جەماعەت ئەم گولۆ ها بێدەنگت؟ کاک فاخر دە شتەکمان لە بۆ بنێ کاکە. باشە بەسەر چاو باشە. کاکە گیان. کاکە دەی ئەم گۆشتە بنێ. یاڵا دەی. ئەی ئەو کچە بەچی دەناسی چونکە باڵای درێژە هەزار گەنجی وەکو من بۆ ئەو کچەی هێڕ و گێژە مەکرم لەسەر دەکا چونکە دەرچوی کۆلێژە گەر بێتو خۆشت نەوێم باشترە خوێنم بڕێژە بەڵام بەو شەرتەی بمرم کچێ بەدەستی خۆت بمنێژە. ئەی یارم بەچی دەناسی چونکە کچە دەوڵەمەندە ئەمنیش کوڕە فەقیرم پێم دەڵێ یە خەم بەردە نازانم چۆن نەرمی کەم دڵی ڕەقە وەک بەردە نازانم چۆن نەرمی کەم دڵی ڕەقە وەک بەردە. ئەی ئەی هاوار ئەمن چی بکەم تا ئەو کچە ڕازی بێ چ بکەم دەوڵەمەند نیمە سێ چار مۆنی کام هەبێ پیاسەی لە گەڵ یار کەم یار لە پێشەوە سوار بێ بەڵام ئاخ و مخابن مرۆڤ لوتی بەرز بێ کەیفی چیم بە دنیا بێ مادەم مردنی تیا بێ مەنازە دەی وەرە پێش با بەزمەکە خۆشتر بێ. وتن با بڕۆین لەگەڵیان دانیشین. سلام علیک. سلام بەخێر بێن سەرچاو باشە چۆن. ئومێد یەک دەقە ئیشم پێتان گەشاو بە ڕوخسەت. ئیش مەبنە کچێ وەی بەسەرچاو. پێتان. بەڕاستی دەنگت زۆر خۆشە. زۆر سوپاس گەشاو خان. من نەمزانی ئەونە دەنگت خۆشە. سوپاس مەمنون بەڕێزی زۆر سوپاس. چەند قسەیەک هەیە ئەمەوێ پێت بڵێم. بە جوانی دانیشە قسەکە بڵێ بەسەرچاوم گوێ لێ ڕاگرم. باشە زۆر سوپاس بۆ. باشە ئەو گۆرانیەتە بە باڵای کێ وتووە؟ وەڵایی نازانم بیڵێم نەیڵێم. دەی بیڵێ چییە بیڵێ. وەڵاهی ئەوەی ڕاستی بی گەشاو خان لەسەر تۆ وتم. لەسەر من؟ بەڵێ. بۆ؟ دەترسێم قسەکان بکەم و دوایە لێم حادس بێ. نا نا ناڕەحەت نابم بیڵێ. ئاخر حادس نابی؟ دەی بیڵێ شەرم مەکە بیڵێ. بەڕاستی لەسەر تۆ گۆرانیەکانم وت و خۆشم ئەوێ. لەسەر من؟ ئەلۆ عەدڵە جان. باشی بەقوربان؟ گەشاو جان بڕوام پێ بکە لە هەموو کەسم خۆشەویستری. بەقوربانت بم. خۆشم دەوێی. درگایە درگایە. باشە دڵەکەم دوای تەلەفۆنم بۆ بکە. جارێ خواحافیز. فەرموو. کچی گوڵم ئەو کاتەت باش. هەموو کاتێکت باش. کاتت لێ ناگرم بێم دانیشم؟ فەرموو بابا گیان فەرموو وەرە دانیشە. باش. دانیشە تۆش دانیشە. فەرموو بابا. گەشەوە چۆنی کچم؟ وەڵا باشم بابا گیان سپاس. ئیستا لەگەڵ دایرەکە چۆنی؟ وەڵا عەیبم نییە باشم. پێم بڵێ تو سەری باوە مدیرەکە چۆنە لەگەڵتان؟ بۆ خوایە بابە گیان ئەونە باشە لەگەڵمان ئەونە باشە لەگەڵمان هەر لە مدیر ناچێ. دەی باش خوا باشەی بۆ بکا یاخوا. سپاست دەکەم. گەشاوە زانی بۆچی هاتوومەتە ژوورەکەت؟ بۆچی؟ خۆت ئەزانی ماوەیەکی دوور و درێژە نەهاتوومەوە ژوورەی تۆ. بە تەواویش گۆڕاوە. دەی وایە. زۆری وات لایەقە گەشاوە. من بۆ کێ دەکەم؟ هەر بۆ تۆ نییە؟ گەشاوە ئەوەی ڕاستی بێ بۆ چەند پرسیارێک هاتووم بۆ لات. پرسیار؟ بەڵێ. ئادەی بیڵێ فەرموو. تۆ بورهانی شەریف مەناسی؟ بورهان؟ بەڵێ. ئەی چۆن ناناسم؟ لە خوا بە زیاتر. گەر تۆ بورهان بناسی ئەبێ شاکری کوڕیشی بە تەواوی بناسیت. دێ هەر وایە بە تەئکید ئەویش دەناسم. ئاوا. شاکری کوڕی بورهان ئەوێ؟ ئا. ئەی چۆن نایناسم؟ باش. ئەزانی چیە؟ بەڵێ فەرموو. ئەوڕۆ شاکر لەگەڵ باوکیا یەکتریان بینیوە و وابزانم داوای تۆیان کردووە. داوای من؟ بەڵێ بورهانی شەریکیشم وتی زۆر حەزەکەم لە خزمایەتیتان بەڵام بزانم تۆ چی ئەڵێی. بۆ کێ باوە بۆ کێ؟ جەنابت بۆ شاکر. من بۆ شاکر؟ ئا بۆ؟ شاکر خوێڕی مەکە تۆ ناناسی شاکر چۆنە؟ باشە گەشاو گیان بۆ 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 ئەبێ شاکر خوێڕی بێ؟ ئاخر باوە گیان تۆ نایناسی شاکر چۆنە نا نا نایناسی من ئەیناسم. خوایە بۆ چ ڕۆژێ تێی کەوتووم. باشە ڕۆڵە ئەو ماڵە ماڵێکی فەقیر باوکێکی دەوڵەمەند پێم ناڵێ لە چیان کەمە بۆ خوێڕین ئەوانە؟ باوە گیان من چی لە دەوڵەمەنی بکەم من دڵم ئەیەوێ ئەو کەسە کە خۆشم ئەوێ حەزەکەم من کارم بە دەوڵەمەنی چیە؟ ئاوا یانی تۆ حەزەکەی شوو بەو کەسە بکەی کە خۆشت ئەوێ؟ بەڵێ. باش ئەوە دامەنە خۆشت ئەوێ و شووی پێ بکە بەڵام منیش وەکو باوکێک حەقم هەیە کە بزانم کێیە ئەو ماڵە ئەو کوڕە کێیە؟ باوە گیان ئەزانم توش مستەقبەلی منت هەوێ. بەڵێ. بەڵام چی بکەم کە من دڵم شاکری ناوێ من کەسێکی ترم خۆشەوێ. ئێ باشە کێیە بزانم با بیناسم منیش. منیش حەقێکی خۆم لەسەر تۆ هەیە کچەکەم من باوکی تۆم منیش ئەمەوێ بزانم کێیە ئەو کەسەی کە تۆ خۆشتەوێ. باوە گیان تۆ کاتی خۆی بە منت وت کچم هەموو ماڵی دنیا سروەتی دنیا هەمووی بۆ تۆیە تاکە کچێکم هەیە ئەی خۆت پێ نەوتم. ڕۆڵە گیان وام وتووە حاشا ناکەم لە قسەکانی خۆم. بەڵام بێڵە باوە گیان با ژیانی خۆم خۆم دیاری بکەم. ڕۆڵە گەشاو من پێم وتووی من لە داری دنیا کەسم نیە لە تۆ زیاتر ڕۆڵە گیان ئەو هەموو دنیا و بنیایە دەکەم ئەو هەموو ماڵەم هەیە تەنها بۆ تۆیە کوا ئەولادی ترم کوا کوڕی ترم ڕۆڵە گیان من حەزەکەم مستەقبەلی تۆ ڕۆژێکی ڕووناک بێ ڕۆڵە گیان. ڕاست دەکەی باوە گیان بەڵام تۆ خۆت بە منت وت تۆ خۆت ژیانی خۆت تاقی هەڵبژێرە. باشە کێیە ئەو کوڕە کێیە با بیناسم دەوڵەمەنە فەقیرە پێم بڵێ. باوە گیان ئەو کوڕێکی هەژارە زۆریش فەقیرە. هەژار؟ هەتا بڵی ئاقڵە من ئەوم خۆشەوێ. زۆر چاکە یەعنی لە مستەوای خۆمان نییە ماڵێکی هەژار و کەم دەرامەت لەمانە. باوە وا مەڵێ باوە دەوڵەمەنی چییە؟ گەشاو با پێت بڵێم من حەزەکەم دوا ڕۆژی تۆ زۆر ڕووناک بێ گەشاو گەشاو پەشیمان نەبیتەوە دڵم مەشکێنە. باوە گیان ئیزنم پێ بدە با خۆم ژیانی خۆم دیاری کەم تکات لێ دەکەم ئەگەر ئەتەوێ کچەکەت نەمرێ وازم لێ بێنە با خۆم ژیانی خۆم دیاری بکەم. ئاوا باش زۆر باشە ڕۆڵە دە مادام منیش حەزەکەم ئەوانە ببینم بزانم چ جۆرە ماڵێکن. باشە؟ باشە بەسەر چاو. من ئەڕۆم بیری لێ بکەوە و ئەو ماڵەم پێ بناسێنە باشە؟ باشە خوا حافیزت بێ سەر چاو. ئەلۆ. گیان. ها گیان لۆ قەفات کرد؟ باوکمە بەقوربان. باوکت؟ دەڵێم چی دەگوت؟ وتی کچم داخوازیت هاتووە. داخوازی چی دڵەکەم؟ بۆ کوڕە شەریکەکەی باوکم. ئێ تۆ چیت وت؟ وتم من شوو ناکەم بەس کوڕێکم خۆشەوێت تەواو. ئێ. وتی ئاخر لۆ کچم بۆ شوو ناکەی خۆ خراپ نییە وتم نا شوو ناکەم و تەواو. ئێ. وتی باشە عینوانی ئەو کوڕەم بەرێ. ئێ. بەس من پێم نەدا. دڵەکەم بە کەیفی خۆت بکە. باشە تۆ ڕازی من بیدەمێ؟ گەر موشکیلە بۆ تۆ دروست نەبێ بیدێ. نا گیانەکەم بەقوربان ئەو ناڕەحەت نابێ چونکە ئەم تەنیا منی هەیە حازرەی هەموو شتێکم بۆ بکا. کەواتە گیانەکەم بە کەیفی دڵی خۆت بکە. باشە بەسەر چاو من عنوانەکەی توێ پێ دەم وەرە بۆ لای باوکم. باشە بەسەر چاو دێمە لای باوکت و ئومێدیش لەگەڵە خۆم دێنم و خۆمانی پێ ئەناسێنین. باشە تۆ بەیانی وەرە بۆ لای باوکم. باشە گیان باش خودا حافز. قوربانت خوا حافز خوا حافز. دوو کارتۆن دوو ئینجی شەش کارتۆنی کەرت بنووسە ئینج و نیوە 15 کارتۆنی حەز عوسمانی نایەوە پارە پارە. پارەکەی نایە نووسیشم لەسەر. بەزان چ نووسی؟ ئەوەی حەزی نییە. ئەو کاتەتان باش. بەخێر بێ سەرچاو. سەرچاو کاک عەلی. ئەو خەریکی چین کاک؟ وەڵا خەریکی ئەو شتانە نووسین. باش. بەڵام حەمە گیان ئەوانەی کە دەڕوا ئەوانەی کە دێ پارەکان وەردەگری هەردووکمان ئاگادار کەوە. باشە بە قوربان ئەوش لەسەر مێزی مەکتەب بە قوربان. دەبڕۆ محەمەد دەبڕۆ. وەزعت چۆنە؟ وەڵا باشم الحمدللە خوای بزانێ. موراد با لێت نەشارمەوە گەشاو ڕازی نەبوو بە شاکر. گەشاو ڕازی نییە بە شاکری کوڕم؟ زۆرم هەوڵ دا بە چاوی ئەو بڕهانم بەڵام پێی وت یەکێکی ترم خۆش دەوێ. کێیە ئەو کابرایە؟ نایناسی نە دیومە و نە دەشیناسم. باشە ئەتوو عەنوانەکەی نازانی؟ عەنوانەکەی مشکیلە نییە با دەتوانم پەیای بکەم بەڵام چۆن نەجاتم دەبێ لەو خەمە؟ دەزانی چیە تۆ عەنوانەکەی بدە من حەقت نەبی ئەمن عیلاج دەکەم. باشە کە تۆ عیلاجت کرد منیش پەیمانەکەی خۆم دێنمە جێ. باشە. با بزانم کێیە. با بزانم کێیە. بەڵێ کاکە باشی بەقوربان باش باشە بەقوربان باش باشە دەست و چاوتان خۆش بێ یاخوا ئەوڕۆ دەگاتە جێ ها باشە زۆر سپاس ماڵ داوە زۆر سپاس ئەوە بارەکانیشە هات هات دە باشە دەی یاڵڵا دەی فەرموو فەرموو. عەلی ئەمڕۆ باش نایەتە بەرچاو هیچ بووە؟ باش بوو بیرت خستمەوە. بەڵێ بووە. بورهانی هاوڕێمە ناسیت شەریکەکەم ها؟ بەڵێ دەیناسم. بورهانی شەریکم داوای لێکردم کە گەشاو بخوازرێ بۆ کوڕەکەی واتە بۆ شاکر. منیش هەڵسام چووم بۆ لای گەشاو. گەشاو بە هیچ جۆرێک نەهاتە ڕا. زۆر بە سەربەستانە پێی وتم من یەکی ترم خۆش دەوێ، شاکر خوێڕییە. بەهەرحاڵ منیش پێم وت ئەوەی تۆ خۆشت دەوێ با بیانبینم بزانم کێن کێ نین، دەوڵەمەندن فەقیرن. کاتێ پێی وتم گوتی ماڵێکی فەقیر و هەژارن. هەژار هەژار لەگەڵ من ڕێک ناکەوێ. بەڵام بەهەرحاڵ با بیانبینم بزانم چییە. کێیە کێ نییە؟ دایکی گەشاو وابزانم قاپییە. باشە عەلی گیان پێویست ناکا ئەونە دڵی خۆت سەغڵەت کەی ئەوا من ئەچم دەرگاکە ئەکەمەوە. عەلی دوو پیاو هاتوون تۆیان دەوێ یەکیان باڵای بەرزە یەکیان باڵای بچووکە. منیان دەوێ؟ بەڵێ. دە پێیان بڵێ با بێنە دیوەخانەکەوە منیش هاتم. باشە. شاکر کورە شاکر. بەرێ باوکە. وەرە بزانم وەرە چت دەکرد ئەتوو؟ وەڵا لەو دیوی نەو کارتۆنانەمان سەفت دەکرد. سەفتتان کرد؟ بەرێ. دەست بینە خوارێ دەست. جواب دە من. بەرێ. دونێ لەگەر عەلی قسەم کردیە لەسەر مەوزوعی تو گەشاو. بەرێ. ئەوڕۆ هاتیتەوە دەزانی چ بە من دەلێ؟ چ دەلێ؟ دەلێ وەڵا کچەکەم حەز لە کوڕەکی دەکا. تو بەڕاستە باوکە؟ ئەرێ وەڵا وەهای گوت. دیارە ئەو کچە بە من ڕازی نییە. ئەوجا نازانم بە تو ڕازیە یان بە تو ڕازی نییە. ئەمە پێم گوت گوتم عنوانی ئەو کوڕەم بدێ ئەمن عیلاجی دەکەم. بەرێ. تێگەیشتی؟ بەرێ. ئەوجا دەمەوێ ئەتوو بچی ئەو کوڕەی تەنبیە بکەی. تێگەیشتی؟ چ دەکەی بزانم. ئەتوو بەس عینوانەکەی بدە من شەربی دەردەچی و هاجە دەمێ دەیکەمە پەندی زەمانە. کورە باوی من چاوی من عەزیزی من ئەمن وەهام نەگۆتیە بە شێتاتی مەیکە. بەرێ. ئەمن دەمەوێ عیلاجی بکەی یانی ئەو کابرایە تەنبیە ببی جارەشکە هیچ ئەو کچیشی نەبیتەوە قەت بە حەیات خۆی. باوکە توو باش شارەزای کوڕی خۆتی. ئێ. بیدە من و عیلاقە پێدا نەبی. دە باش ئافەرین دە بڕۆ دەیەوە جا. خزمەتەکەت نەبوو؟ نا نا تەواو بڕۆ. خواحافز. بڵا بزانم سیلیکۆنەکە تەواوە تەواو نیە. فەرموو فەرموو وەرنە ژوورۆ فەرموو فەرموو دانیشن. باش باش سپاس. فاخر ئەمە غەڵەت نییە ئەو مارە هەوا کورە بابە تۆ غەڵەتی ئەو دەرێ چییە؟ وەرە وا کچە دەوڵەمەند لە هەموو جێیەکی شەڕ دەکەن. دانیشە بە عاقلی حەیان. بەخێر بێن. بەخێر بێن. فەرموون. بەخێر بێن یاخوا. زۆر سوپاس. فەرموو جەنابتان کێن؟ ئەوەی ڕاستی بی. لە ڕاستیدا یانی بەڕاستی ئەمە هاتین گۆتمان بزانین شاگردی ناوێ لە شەریکەی. ئێ دە بەخۆت ئافەرین بەخۆت پێی برێ دەی دە بەخۆت پێی برێ دە پێی برێ دەی. دە پێم بڵێ بزانم چییە؟ بەڕاستی ئەوە کاک ئومێدە منیش فاخیرم کە لەگەڵ گەشاوخانی بەیەکەوە فەرمانبەرین لە دائیرە و لەسەر داواکاری جەنابت کە حەزت لێ بوو بمانبینی هاتووینە. زۆر باشە تۆ فاخیری؟ بەڵێ. کەوشەکان لە پێکەن و بۆ دەرێ. ئێ لۆ بچینە دەرێ؟ گوتم بۆ دەرێ. ئێمە لەسەر داواکاری جەنابت هاتبووین خۆت داوات کرد. پێم گوتی بۆ دەرێ. ئێ ڕاست دەکا فاخیر هەستا بڕۆ دەرێ. ئەتوو؟ کورە نا نا ناسم با بڕۆین هەتا وڕی نەکردینە هەست دەرێ. تۆ تەماشای تووشی چی بوومە؟ سەیرە. ئافرەت! ئافرەت! کەڕ بووە. ئەوە چی بووە پیاوەکە چی بووە ئەو هات و هاوارە لە چیە؟ ئەرێ تۆ کەڕی؟ ئێ چی بووە؟ گەشاو لە ماڵە؟ بەڵێ لە ماڵە. لە کوێیە؟ لە ژوورەکەی خۆیەتی. دە بڕۆ بە زووترین کات بۆم بانگ کە. باشە. بەڵێ باوە. تۆزێ لەوە پێش فاخیر لێرە بوو. کێ؟ فاخیر. بۆ هاتبوو بۆ ئێرە؟ بۆ یەعنی نازانی؟ ناوەڵا باوە چی بزانم. تەلەفۆنەکەی جەنابت هێنای بۆ ئێرە. گەشاو پێم بڵێ دەمێکە گیرۆدەی ئەو کوڕەیت؟ ئەوەی ڕاستی بێ من لە مێژە ئەوم خۆشەوێ. دەمێکە خۆشت دەوێ. گەشاو پێم بڵێ کەماڵی جەماڵی پێم ناڵێی کوێی بە پیاو دەچێ ئەو کوڕە؟ باوکە وایە پێم ئەڵێ خۆشم ئەوێ. خۆشتەوێ؟ گەشاو گەر واز لەو کوڕە نەیەنی ئەوەی خراپە بەسەتی دێنم تێدەگەی؟ نایەڵم شوو بەو کوڕە بکەی من عەلیم عەلی تا قژی سپی نەهۆنیتەوە نایەڵم مێردی پێ بکەی تێگەیشتی؟ دەی با پێت بڵێم یان بۆ فاخر دەبم یان بۆ گڵ. زۆرم پێ خۆشە بۆ گڵ بی بەڵام نەک بۆ هەتیوە. سەوزەڵێ تکڵک سەوزەڵێ و خالێ. کورە وەڵا بەختە لێ دەوڵەمەند بزانە شەش مانگ لەوەی پێش ئەو ئاشنا بەتەنی لێرە بوو ئێستا فەرخە چی کردیە ئەدی ئەو بەخت نییە پارە پارە ڕادێشی بەس فەقیرە شەمۆ بەڵێ شەکر با بڕۆین کورە بە قورئان تاقەت داوەتم نییە من یعنی مەعیدەم تەواو تێک چووە. برا برا دەعوەتی چ و عاری چ؟ یارو واست خۆشە. کورە کاشی من دەعوەت نییە. حەزم لێ نییە. بزانە من چ دەرێم برای بابم. چیە فەرموو. برادەرەکم بڕە قۆرنج ئێستا یەکی چۆکە دەیشێرین. یۆ کورە ئەوە زۆر ساونە زۆر تەکنیکاتێ ئێستا شتی. بە دەستی خۆمان دەیشێرین باشترە برای بابم. ها دە باشە ئەسلحەت پێیە؟ هەمووی مەزبووتە. کاکە بینە. چەقووەکم لۆ هینای. چەقوو. بە شەرتی شێرانی. وەڵا من حەزم لە دەبانچەیە چەقوو زۆر تەئسیراتی نییە. لە بۆ شەت و پەتی دەکەم شەت چیاش. وەرە بە دوو کۆوە. با بڕۆین. ئەمن تاقیبم کردیە ئەو ڕێ ڕێی دایرەی ویە. ئەو جادەیە؟ ئا ئا بێرە دادێتەوە دادا دە بێرە دادێتەوە ئەوجا ئەمە دەمانەوێت لێرە ڕابوەستین کە هات هەنجینە ئیشی خۆمان لەگەڵی بکەین برا. ڕاستە وەرە دەن چیە؟ گوێ بدەمەوە من حەتا دەمرم برای تومە ها. ئێستەیە. ئەمن لە ئەکبەر واحدی ناترسم. وا. بە برایەتیمان لە بۆ دوقمە لوقمەی دەکەم. ها تیژە یان کۆرە؟ ئەوە شەرتە نەک کۆرە تیژە. نەفتی بایە بەرمی نەفتان وەرگرە. ئا وەرمان گرتیان. باش زیان چیە؟ ئەوە هات. ئەو جلک ڕەشە؟ منانە چونکی عاشقە جلشی ئێوەیە. وا. چۆن ئەمە شتێک دیکە بکەین؟ فەرموو. بە چەقووی عەقڵم ئەو وەزعەی ناگری بگرێ تو. بەرێ. ئەوەی باجی فارت باجی فارت. ئەوە فەرموو. ئەمن دوو قسە لەگە دەکەم. ئەگەر ئیقناع بوو ئالا وسەلام. ئیقناع نەبوو ئەمن دەگەچی باشی لێ بکەم. وعد. بە گرتنی لێ دەدەم. وعد. یاڵا. ئەتوو فاخیری؟ بەڵێ. ئەوە ئەکید و تاکیدی تاکیدم هەوە. براگە هەو نەبی عەیبە ها. ئەوە برا. ئەتوو لێ واز لەو قسەی ناینی. کچی چ کار بووە؟ ئەی چییە؟ گەشاو. گەشاو. چ پەیوەندی بەنگۆ؟ گەشاو دەشیرانی منە. بۆ پەیوەندی بەمەوە نییە. ئەوجا چ دەرێ؟ دەمەوێ بە زوو یا دەست دەستی لەسەر هەگری. باش بیر یەک دەقە تەفاوم. کاکە واز لەو قسە بین ئەوە خۆش دەوێ چەند ساڵ دەژیرایەتی سەد جار داوەتیش کردیە و کارتی مۆبایلش لۆ کڕیە. قسەتان پێ بەس وازی لێ ناین. کو وازی لێ ناین؟ وازی لێ ناینم. بەدەستە خۆتە؟ من لەمە حەل دەکەم ڕاوەستە. چ شتان نەکردێ بکەن وازی لێ ناین. کاکە تو خۆت بەرێدا مەدە عەقڵ بە. لۆ خۆتان تاقی ناکەنەوە؟ ئێستا مەجالمان نییە. زیان چیە واز لێ بینە واز لێ مشتێکی گەورە دروست دەکەین. چتان نەکردێ بکەن؟ تووشت دەکەین. کەیفی خۆتانە. دەبڕۆ بەخێت. حەق دەریت ناخۆ مەکە. بەس منەتان نازانم. دانا چاوەکەمی سەر چاوم. گوێ بدەمە. وەزعی ئیمکانی خۆ تەواوە. سوورە. پارەمان هەیە. هەمووی هەیە. پڕادۆ هەیە. هەیە. ماڵتان کاشیە. کامل. بەیتوونەتان هەیە. هەیە. ئێ دە وەڵڵاهی سەعاتەکی نابا تووشی تەواو. دەبڕۆ. با بڕۆ. ئێ کاکە بزانم لۆ دایە لە سزن یەعنی. من حەقم لەسەر ئەوەی نییە. لەسەر ئەوەی تامەژۆی. بەخێر بێ کاکە. سپاس کاکە. یاخوا بەخێر بێ کاکە. زۆر مەمنون. ئەرێ کاکە بەخێر بێی. سپاس کاکە. خۆ بەخێر بێی. زۆر سپاس کاکە. سپاس یاخوا. فەرموو دکتۆر مەکە گوزارش بکە. ئەرێ کاکە خێرە تۆ ژیرای؟ لەوانەیە پێم باوەڕ نەکەن واللە نازانم لەسەر ژیرای ماگام لە هیچ نییە. کەس لەوە داشتە ژیری کورە ناوەڵا. چییە؟ مەسەلە چ کوردی هەیە دەڵێ لە دزی واگەی هەموو خەڵک بچن بزە. وایە بەڕاست دەکەی وایە. بەدیار دەکەوی. فەلاک بۆچی قسمەتی من تەنها هەر غەم و ئازارە. سەیری چی دەکرد؟ ئومێد جان گەشاو کووە؟ وەڵاهی گەشاو برێم کووە هەر دادەبینێ و خەمت لێ دەخوا و. دایە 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 کاکم هاتەوە کاکم. بەخێر بێتەوە بەخێر بێتەوە. کورە بەڕاستی نیە یانی ئەمن فەخر بە برادەری تو دەکەم یانی بێزار بووم ئایدەم پڕی ئەوە بووە ئەوە چ گۆرانیەکە احتیاجە ئەوجە نیە یانی تۆ ئەمڕۆ ئەمن بەڕاستی ئەتوم خۆش دەوێت چلوە. یعنی بەڕاستی بێزار بووم لە داوەت و داوەتکاری و مەتعەم و شتانە. بەژارەی دووری تۆ یارشیان هێناوە بەژارەی دووری تۆ یارشیان هێناوە نات بەهانامەوە تا لەگەڵ یا بدوێم. بەڵکو بەم دیدارە بێتە ڕووناکی ڕێم نەهات دڵمی سووتاند. ئەوە لەسەر دزی ژیرانە حەح داوەشێن زمانیان چەند درێژە تەماشای ئەوێ ئەوێ دەرێ کێشکەیە تەڕ کرایە. چیە ئافرەتەوە چیە؟ چی چی بووە؟ ئەو کچە دەرگاکە ناکاتەوە خۆی ئەکوژێ. چی بووە؟ کچەکە دەرگاکە ناکاتەوە خۆی ئەکوژێ. بیکەوە کچەکەم بیکەوە. هەستە نامەرد هەستە بخەم. هەرچی تۆ دەفەرمووی من ئامادەم. شەرت پێ گەشە و لە پێناوت هەموو دنیا دەسوتێنم. بەسەری خۆت مەکە کەرس شێ بزاکە بەس محاولەکە ان شاء الله ئەو خەڵکان کە دەوروبەرتن بڕێک سەر لێ چۆکەن تا ئیسراحەت بکەی چا دەبی ان شاء الله سوپاس ان شاء الله خوا حافظ. بێ تۆ لێرە غەریبم من گەلێک من گەلێک سەختە ئازارەکەم. چی ڕووی دابوو وا لە ناکاو بارگەی کۆچت پێچایەوە بەسەر ڕوحما بەسەر ڕوحمە هەنگاوت نا و ئاوڕت لێم نەدایەوە. چییە کاکە چییە؟ ئەوە چییە ئەو سەوتە کاکە دەنگ لە باوەت خستۆتە سەری؟ هەستە هەستە با بۆکسەکە دڕ دەوی لێدەم هەستە هەستە بڕۆ دەرێ. چم نەگۆتێ من چم گۆتێ؟ هەستە بڕۆ دەرێ جارێ. لۆ چ بوو؟ هەستە بڕۆ دەرێ بالەکە داکەم تێک بگەین هەستە بڕۆ دەرێ دەی با بۆکسەکە دڕ دەوی لێدەم. بە پێنج ڕۆژی مۆبایلێ کڕم شەش هەفتەکم گرتیە. خێرەکە فاخر گیان. سەلامەتە ئێستا جێت دەرێ دێتەنیش دەکە باشە. نەمرد نەمرد ئەیستان دەکردەوە سوان ئەوەیش تەواوە لە مستەشفایە و نەمرد. ئەی دوو ڕۆژە ئێوە چیتان دەکرد کاک بورهان؟ گەشەوە منم باوکتم هاتم بۆ لات بە میوانیشم ڕامناگریت داوات لێ دەکەم دەرگاکەم لێ بکەوە بەسە تخوا تەحەمول ناکەم. ئەنا من زمانم زۆر درێژ نییە. نا ئەوەندەیە ئەوەندە ئەوەندەیە تا ئەوەندەیە. بۆ ماڵی دنیا بەختی ڕەش مەکەن بۆ پارەو دۆلار قەت مارەی مەکەن. تخوا خەڵکینە بەسە عەقڵ بەکار بێنن کچ بەشوو مەدەن سەروەت بەدەست بێنن خۆ کچان هیچ شوێنیان نیە هانای بۆ بێنن هەر ناچار دەبن خۆیان بستێنن.